سەر پێشات و مەرامەکانی پشت بڕیاری ئەنجومەنی وەزیرانی عێراق بۆ بە پارێزگاکردنی قەزاکانی خورمات و تەلەفەر و فەلوجە. ڕاشنبیرانی کەرکووکی شەو بڕیاری مالیکی وەک هەوڵەیەک بووە لە بەربردنی مادەی 140ی تایبەت بە ناوچە دابڕێنراوەکان دەگەڕێننەوە. لاژەر ناونیشانی نیگەرانیەکانی بزوتنەوەی ڕیفراندۆم لە خورماتەوە سەر هەڵدەدەن. ئۆفیسی کەرکووکی بزوتنەوەی ڕیفراندۆمی کوردستان لە هۆڵی مستەفا گەرمانی کۆڕێکی بۆ ستار مستەفا پارێزەر و شارەزا لە بواری ئامار ڕێخست. لا کۆڕەکەدا کەژمارێک لە ڕووناکبیران و مامۆستایانی زانکۆ ئامادەی بوون. کۆڕگەر تیشکی خستە سەر ئەو پێشهاتوو مەرامانەی کە لە پشتی بە پارێزگاکردنی قەزاکانی خورمات و تەلەفەر و فەلوجەون. ئەوان لە وەکو بزانین دیالە تا ئێستا یعنی مەسەلەی تصفیه کردن دوی بر دوامه تقریبا مسوگر کراو به بیت پارسگای چی شیعی هنگاونین برو بو راسته هیلی بغداد دیاله امجا برو خورماتو تازش خوی بو خوی ناحیه چی شیعه نشینه داقوقی شکویتا او بینوا دورنیا داقوقی شی بخنه سر سبینه امجا را سنوری کرکوچیش به همو جارک تسکه بیتوا عمقی چی استراتیجی بو نیارانی کرد درسته به عمق استراتیجی کردیش تا دب چوک بیتوا به گمان اما هر رشته بو سر آینده به گمان اما پیشیل کردنی سر جمع فکانه لوانه ماده 140 دستور روناک بیرانی شاری کرکوچیش رای دگینن ام بریاری مالیکی هاوله کبول بربرنی ماده 140 تایبت بناو چه دابرن راوکان و کم کرنوی سنوری اداری کرکوکو دزگردن بسر سرچاوکانی وزه سنوری خورماتو ده بێگومان ئەمە دیارە لە ناو پەردە تاریکەکانە لەگەڵ وڵاتە ئەقلیمیەکانە بەرژەوەندیش تایبەت هەیە ڕەنگە پاداشی ئەوە بێ مالیشی بێ نێتپاشی بنوێنێ بەرامبەر بە تورکیا یان بەرامبەر بە ئێران و یانێ ئابلوقەی سنووری کوردستان بدەن چونکی ئەم شوێنانە ئەکەوێتە سنووری کوردستانەوە لە سبەینێ ئەتوانێت سوپا بێنێ ئەو مەنتیقەیە داگیر بکات ئەو مەنتیقەیە بڵێ منەی پارێزم ئیتر ئێمە شوێنی وامانه ل خورماتو که وکو کورمور و شونانه که وزیتیای و که آنها سرسایی بجی وی خالشی کردستانن حالا سر ل هلو مرجی چی وک امر رو اما دکات امر براسی مرامی خویه او یعنی بلین دکال پشتوی اما شتیتر دی چایه مرا براسی اما سلمان دی که برز مالچی نایوی ماده 140 جاب جاب که باوتەی چاودێران و ڕووناکبیران بڕیاری بە پارێزگاکردنی قەزای خورماتو لەلایەن مالیکی و وێڕای ئەوەی پروپاگەندەیە کە بۆ هەڵبژاردنەکان هاوکات هەوڵێکیشە بۆ دەستگرتن بەسەر نەوتی ناوچەی قادرکەرەم تا وەک فشارێک دژی کورد بەکاری بێنێت. هاوکار مستەفا، کەناڵی ئاسمانی کەرکووک. حسن علی پەرلەمانتاری سەربەخۆ ڕایگەیاند بڕیاری بە پارێزگاکردنی خورماتو تەلەفەر نوکتەی هەڵبژاردن و مالیشی بەم هەوڵەیە